ئەزە کەسەک تەلەفۆنی لۆ دەکردین دەیان گۆ دوژمنداریتان لەگە یەکدی ڕاگەیاندی. ئەگەر ڕەنج ڕۆڤەر باش نەبی ئەوەش باز ناکە، MG باش نەبی ئەوەش باز ناکە. وەیە کەمە زەمی سیارەمان کرد، زەمی ڕەنج ڕۆڤەریشمان کردیە. گوت ماڵ ڕەنج ڕۆڤەر ئەوها داخلی بە نابی ئەوها داخلی بی. کە ئینسانی مەرد comment ی نەشیاو ناکا، ئاگادار بە. لەوەشی ئەم نەوها دەکەمێ ئەتوش دەی بترسێ تا بۆ. پیازەکەی لەسەر قونێرەکەی دادەنێم، ها قونێر بە پیازی دەڕوا. بەخوا قۆندرەکەوێ بەم دنیا هەموو یەکدری مان خۆش دەوێ. بینەرانی پایتەخت میدیا لە هەر کوێیەکان سڵاوتان لێبێت. دوای ئەوەی پایتەخت میدیا بەدواداچوونێکی تایبەتی لەسەر ئۆتۆمبێلی جۆری سینی و یابانی و ئەمریکی و جۆرەکانی تری ئۆتۆمبێل کرد، ئەو کەسانی کە قسەیان بۆ پایتەخت میدیا کرد دەنگدانەوە و کاردانەوەیەکی بەرفراوانی لە تۆڕە کۆمەڵایەتیەکان لێکەوتەوە. دواتر لای خەڵک وا بڵاو بوویەوە کە جۆرێک لە ناکۆکی لە نێوان ئەو کەسانەدا هەیە و خاوەن پێشەنگەی ئۆتۆمبێلانەدا هەیە، بەڵام لە ئێستادا ئەوان هەر هەمویان بەیەکەوە لەسەر مێزێک دانیشتونە و سەرقاڵی یاریکردن و گفتوگۆ و پێکەنین و قسەی خۆشن. دەمەوێت سەرەتا گفتوگۆیان لەگەڵدا بکەم. کاک ئەرشەد سڵاوت لێبێ. سڵاوی خواتان لێبێ، بەخێر بێن. بەیەکەوە دانیشتونە و جەوێکی تایبەتتان دروست کردووە. وەڵای کاکەوە مام سەمیر ئەمەی کۆ کردەوە لەگەڵ کاکە دارا و جەماعەتی لەسەر ئەو مەوزوعەی کاکە ئەو سەیارە و شتەی باسمان لێوە کرد. ئیدی ئەمە دەبی زانین چ بکەین. برایەکەمە برایەتیمان زۆر زۆر لەوەی بە قوتر بی کە ئەمە لەسەر سەیارەشی قسەمان کردە، بەڕاستی نەدەبا قسەی بکەین، بەڕاستی بێ برێ. ئێستاش کاکە دارا لێکوانەیە ئەو جودی هەیە، مام سەمیر چاوی ماز دەکەم، ئەمە برای یەکین کە قسەکمان کردی، خەڵک شتەکەی زۆر گەورە کردیە، بەخۆی نەدەبا حالی بکەم بەڕاستی. ئیدی ئەمە مام سەمیر ئەمەی بانگ کردیەوە، دانیشتینەوە وەکو برایان و بابز بەکن دارا. دارا و حرەکەی تو زۆر بەناوبانگە لە بەرەوەشی ئەم نەوها دەکەمێ ئەتوش دەی بترسێ تا بۆ ئەمن لۆ. بەچ؟ قسە چییە لەسەر ئەو وەزعی لە تۆڕە برێ بابە مەموو برایەکی سوعبەتێک دەکرێ، پێکەنینێک دەکرێ، شتێک دەکرێ، شتیوانێ ناکاکە. بەس ئەو خەرکە هی لە دوو نقطە زعفەکەت دەگەڕێ. کورە دەبڕۆ دوو دیناری ئیشکە، دوو دیناری ئیشکە بدە، دوو فەقیری، دوو پیاوەتی بکە، دوو ساکەی بکە. بەس خەرک ئەوڕۆ شەوێ دادەنیشی دێتەوە مارێ لاقی لەسەر لاقی دادەنێ، ئەها فلان کەس ئەوەی کرد، ئەوەی کرد. کورە پیاو ئەو پیاوەیە شەو مەغریبێ بستەوە دوو دیناریش کردبی، یەکی بە فەقیران بدا، دووش لە خۆی بچنەوە مارە مندارەکە خۆی، دوو کەس برێ ڕەحمە لە داک و بابەت. بەس ئەمە ڕۆمڕە شەڕ دەگەڕێن. باشە. مام دارا دەبینم لەگەڵ کاک زیرەک بێکەوە. کورە بابە مەمو برایەکی وت، ئەمن نەبوویمە، ئەوان هەموو لەگە بابم تێکەر بووینە، لەگە مام تێکەر بووینە، ئەوە هەموویان برێ. بەس نا ئیمە دەرەوە لێکیان دا. کورە لۆ لێک دەین کاکە. ئەمە بە دەری کابرا گوتنی بەخوای لەو لایەتن دەرەوە لایەکەی تێشدا. ئەمە دوورێ شێشەکە ئەومان کردیە. بە تایبەتی لە بۆش نهاتینە کە لە بەو مەوزوعی بێگەوەی بکەین. دوورێ شێش هەموو جەماعەت دەزانم بە دەری گەوەمان کردیە. ئەمە برایەک درینە. مام سەمیریش برا گەورەمانە. دوایەمە بەعسی سایە ڕەنجدۆبەریشمان کردی کە تەسوورم پێ پیشاندای، گوتم کو داخل بووە. یعنی ئەو سیاران داخل نەبی، سیارە بێ کوالێت داخل نەبی. سینیش هەیە مشکلێ هەیە، ئێستا ڕقم ناکرێ. سینیش هەیە کوالێتی هەیە. ویان سینیش هەیە حکومەت ڕەفزی کردەوە، ڕەنجدۆبەریش هەیە حکومەت ڕەفزی کردەوە. بەس قەزیە ئیش و کاسب ئەمە برایەک درینە. ئەمە پێکەوە دانیشتووە گەمە دەکەین. دوورە شێشە پێکەوە بینە، نەک ئیلا و شۆکە. برێ لە بە کابرێ و لە بە تەسوورین بات بین. ئێمەش بە هیواین هەمیشە برایەتی ئەمە ئێوە برایە، لە بە کاسیمان پێکەوە، برایە. کەو بێت و کاسیمان پێکەوەیە. خۆ من ئەوە لە نەوع چیش دەکەم، نەوع چیش دەکەم. ئەمە دوژمنی یەکدری نینە، باش پێ برێ. باش. خەڵک بە خراپ تێنەگاتن. کەمە زەمی سیارەمان کرد، زەمی ڕەنجدۆبەریشمان کردیە. گوت ماڵ ڕەنجدۆبەر ئەوها داخلی بووە، نابی ئەوها داخلی بی. چون هیچ کوالێتێکی زادەی نییە. چەنسی خوارە، بە واسطە ڕقم کرایە، حکومەت ڕقم ناکاتن. بەس شخصەکە لە مروریە کە ڕقم دەکاتن بە واسطە پارەی وەردەگری. ئەمە نازانم شخصە چیە، بەڕاستی بێ. وەچ حکومەت ئەوی شەی نەکردیە. ئەمە بە حکومەت جێرا لێ خەتابار نەکەین. بەس قەزیە ئیش و کاسی ئەمە برایەکدرینە. ئەوی لە خۆی نان و پیازی بە مەوزوعی دەخوا، ئەو خەیالی خاوە. ئەمە برێ دوو قسەی بێکدری برێن، ئەو شتانە. ئەمن دارا عاد شاخەوانی بەخ ئەو نەبووە، هەر نەبووە، لە ژیان نەبووە، ئەم لەگە بابیشم کردیە. ئێستا نییە، قەدیمە. ئێستاش خەڵکە دەوێ نانی بە مەوزوعی بخوا، ئەوە نابیتن. شتێکیش دەگۆڕێیە. جان بە. ئەگە بەردێک، ها، مەسەلە چ کوردیە دەرێ، بەرد بەس لە جێی برند دەگیرێ. ئەگەر ڕەنج ڕۆڤەر باش نەبی ئەوەش باز ناکە، MG باش نەبی ئەوەش باز ناکە. وەیە ئەدی لۆ کەس ناچی باش نیسانە شتی دەچی بکەس مۆدیل قەدیمە لۆ شتیوانێ دەگۆڕێ. بەس بەرد عادەتەن لە جێی برند دەگیرێ. لەسەر سەرم ئەوەش مامی گەورە بەس مام سەمیر چۆنی؟ جۆکەری شاندانە دۆڕای، نا، ئەو ئێستا ئەوش دەدۆڕێ. ئەمە دۆڕاو لە مەبدەئی مندا نییە. گەمەکە کو دەڕوا؟ گەمە- ئێستا لە بەرژەوەندی کێیە؟ گەمە لە کنە من- یعنی ڕقم لە بەرژەوەندی منە، مام. یاری کۆنکانی لە کنە من هەموو کات لە قیمەیە وایە. ئاوا زۆر کەسێ دەرێ ڕووی لە عەردێ، بەس لە کنە من هەموو دەبێەوە. سەرەتا بەخێر بێ. زۆر سوپاس. وەکو ڕوونکردنەوەک ئەمە دەمانەوێت ڕوونکردنەوەک لۆ ئەو خەڵکەی بدەین. نا ئەمە دوژمنی یەکین. نا عەداوەت چیمان لەگەی نیە دارایە ئەرشەدە سەید زیرەکە ئەوە بڵندیش بەس بڵند حەز ناکە دەرچی ئەوە تەوا لێرەیە ئەرشەد باسی ڕەنج ڕۆڤەری کردیە مەحتی ماری خۆی کردیە حەقەش خۆیتی مەحتی ماری خۆی بکە من مەحتی سیارەی کڕۆ لە سیدی دەکەم حەق خۆمە ئەوە ئێم جی دەکە حەق خۆیتی بەڵام لێرەدا یەک شت هەیە یعنی بەداخەوە لۆ بەعزە خەڵکەک یعنی شتەکەی زۆر گەورە کرد کە گوایە ئەمە هەمووی بووینە دوژمنی یەکدری یعنی بەعزە کەسێک تەلەفۆی لۆ دەکردین دەیانگوان گۆ دوژمنداریتان لەگە یەکدی ڕاگەیاندێ کورە بابا ئەمە برایەکی ئەمە هەموو شەوێ لەسەر مێزێ کۆ دەبینەوە ئەم کافتریایەکم دانایە جەماعەتی مەعرەزی شەوانە زۆرن یعنی لەوانەیە ئێستا ئەوە دانا شێخانی مەعرەزی خۆی بەجێ دێ لە ئێواران دێتن لە مام سەمیری دادەنیشی هەستای چمان کرد گوتمان با دانیشینەوە شۆ تەلەفۆنمان و جەنابیشت کرد وتمان وەرە لۆی ڕوونکردنەوەک لۆ ئەو خەڵکەی بدەین ئەمە دوژمنیەکی نینە ئەمە برایەکین و ئەمە هەموو کوڕی ئەو شارەینە هەموو بەیەکەوە جوانین ئەمە حەز ناکەین یعنی سوکایەتی بەیەکدری بکەین با پەنجەی یەکدری نەشکێنین ئەمە ئەگەر نەمانتوانی مەحتی یەکدری بکەین با زەمی یەکدری نەکەین خەڵکیش ئازادە بازاڕ ئازادە ئەوڕۆ کەس زەمی ماری خۆی ناکا هەموو خەڵک زەم مەحتی ماری خۆی دەکا. ئەمن ئیشی سەیارەی سین دەکەم ئازادم، دانا شێخانی ئیشی لاندرۆزەری دەکەم چێتە عێراق ئازادە، ئێم جی دەکە ئازادە، ڕەنج رۆڤەر دەکە ئازادە، بەریتانیا ئەڵمانیا هەرا ئەوە سەیە بەس فەقەت لێرەدا یەک خاڵ تکا دەکەم تکا دەکەم لە خەڵکی پیاو چونکە ئینسانی مەرد کۆمێنتی نەشیاو ناکا ئاگادار بە چونکە ئەمە ئەمە بە خۆمان هەزار شتی دەبینین ڕۆژانە جورئەت ناکەین کۆمێنتەکی ناشرین بکەین لۆ لەبەرەوەی نامانەوێت خەلکانەک جونمان پێ بدا بەڵام هەیە بە جوندانێ قەلبی خۆش دەبی شەوێ ئەوەی دەکات و دووبارە و سێبارەش داوا لە خەڵک دەکەم واز لە کۆمێنتی نەشیاو بینی ئازادی سینی ناکڕی بڕۆ بەریتانی بکڕە بەریتانی ناکڕی بڕۆ ئەڵمانی بکڕە ئەوە کاک دانەش ئەوە کاک دانەش ئەویش ڕۆکردنەوەیە ئەویش ئیشی توێتە عێراق دەکا ئەویش وەکالەتی هەیە بڕۆ قسەی لەگەر ئەویش بکە بزانە توێتەی مەکوە ئیوا کوە هەر کەسە لۆ خۆی ئازادە بڕۆ کە کاک دانەی. ئێستا کە چەند ڕۆژە چکە لەوانێ دە ڕۆژ 15 ڕۆژ کە کاک دانا ئیشی توێتە عێراق دەکات لەندگرۆزی دێنی لە هەمان وەخت لەندگرۆزی سینی هاتێت دەکرێ وەبرێ بچی شکایەت بکە بەرێ لۆ لەندگرۆزی سینی دروست دەکرێت دەکرێ کاکە ناکرێت شتێک خۆش نییە کە باس کەین هیچی لەسەر نەبی بەس مع الاحترام خەرک ئەو هاتێ ناکە کە نامامەوە برایەکین بەخوا قۆندرەکەوێ بەم دنیا هەموو هەموو یەکدری مان خۆش دەوێ بەس خەرک با کەس بە دەردی مام سەمیر گۆتنی قسەکی جوانیە نان و پیازی بە وەزعی نەخوا بەخوای ئەمە هەموو ساعە مار و مندارن هەمووش ئیش و کاسبی خۆمان دەکەین. دوورێ بەم گۆتێ گۆتیم بەخوای پیازەکەی لەسەر قونێرەکەی دادەنێم ها قونێر بە پیازی دەڕوا قونێر بە پیازی دەڕوا بڕۆکی کاک دادە. مام باش لەگە مام ئەرشەدی قسە دەکەم مام ئەرشەد گەر توش قسەکت مابێت پەیامی بە قورعان چم مابێتن ئەمن قسەک بوو کردمان. بەس ئەمن ڕێزم ڕێزم لۆوانی ئینسانی باش باش ئای کۆمێنتی زواین دەنوسی ئینسان ئەوڕۆ دەبی لە مەسلەعەت بی نابی لە شەڕ بی ڕاستی ئازادە سەرە بابرێتن ئەمە کێشەمان نییە ئەمە جێ ئاوڕ لەو شتانە نادەینەوە بە ڕاست پێ برێم. زۆر سوپاستان دەکەم. چاوت ماچ دەکەم. بینەرانی پایتەخت میدیا ئەوەی گوێبیستی بوون گوتەی ئەو کەسە خاوەن پێشانگەی ئۆتۆمبێلانە بوو کە لە چەند ڕۆژی ڕابردوو لە تۆڕە کۆمەڵایەتیەکان ببوون بە ترێند و ئەوان ئێستا بەیەکەوە لەسەر مێزێک دانیشتوون یاری کۆنکان دەکەن و قسەی خۆش دەکەن و گفت و گۆ دەکەن و دواجاریش جگە لە برایەتیەکەی خۆیان سەرقاڵی کاسبین و هەریەکە و لە ڕێگەیەکەوە بۆ خۆی ڕزقی ژیانی خۆی پەیدا دەکاتن و دواجاریش وەک دەگوترێ برایەتی لە سەرووی هەموو شتێکەوەیە. لە بوونی هەر زانیاری و پێشهاتێکی تر چاوتان لەسەر پلاتفۆرمەکانی پایتەخت میدیا بێت.